لقزای سوران لچوارچوی چالاکیکانی لپیشوازی 25 نوامبر دا کومالای افرتانی کردستان دجی بردوامی تندوتیجی خیزانی گردبونوی که نارزایان انزام دا. لگردبونوکه دا بیاننامه اک لباره خراپی دوخی افرتان خوند رایه و. گردبونوکه لبردم بارگای کومیتلی سورانی عزبی شوعی بره و تو. لگردبونوکه دا هاوری کردستان اسحاد برپرسی کومالای افرتانی کردستان بیاننامه ریخراوکه خونده و. لبیاننامه که دا آماجه بو اوکرا لدوری سوران بهوی قیرانکانه و دیان خیزان حل و شاوتو و تندو تیجی برانبر افرتانیش بردوامی هیا. بداخوا لم تنجز سياسي و اداري و كومالاتي بهوي شر سپندراوي داعش روبروي هريمي كردستان بوتوا افرتان پشتي شيريان لاستن گنهامت يكاني لم دوخنا سقام جيري بركوتوا لسرتاي سرهلداني قيراني داراي و ابوري توندوتي جي خزانيش بينا و تاستي شي برفراوان ترو اوي ماينيگراني گراني مانا لدفره كماندا ديان خزان هل وشاونتو خو سوتان دنو كشتني افرتانش بردوامي هيا ببراورد لگر سالانی رابر دوش دا. تندو تجی خیزیانی زیادر بوا. امش لکات یک دایا. کمتر خرمی زور لسزادانی تاوان باران بدیده کرد. ایمال لقی سورانی کومالی افرتانی کردستان همو زور تندو تجی چی خیزانی بپاساوی زور او زور دکینوا. داوا کارین دا سالاتی دادوری و زیبزی کردنی زدی بد لسزاگیاندنی تاوان بارانو کارا کردنی بیاسای جمار هشتی سالی 2011 هاوکات هر کیماسیو ساپوشی کرنیک لکیسی تندو تیجی به هوکاری زیاد بونی تندو تیجی دبینین لکات اگدا زخت لسروری یاسا دکینوا بلام ایمت زیگای نیگرانی لدفرکامان دا کیشو کیسکانی تندو تیجی لدروی یاساو برگای مکتبی کومالاتی عزبکان سار سر کراوا زرزار امریگانا دستوری زمین سازیو خولبونوی کیشکانی فراوان تر کردوا للایچی تروا بردوامی قیران یک لدوای یککانی هزاران گنزی ناسار کوچی هندرانی کردوا اوی زیاتر زیگای هلوی سلسر کردن به شیراز او خیزانانش آلوستر و که هاو سرکانیان کوچی درویان کردوا و افرتان و مندالکانشان زیهشتوا داوا کارین پله بکرید بوت پراندنی دوخی نال باری سیاسی و آبوری و پیوسته باشتر کردنی جیان و گزرانی خلچی کردستان لپینشینی ستراتیجی کن بید. ارشی ریک خراو ناوان دو پرورده و روشن بیری و آین یکانا که رولی ارینی ببینن لم کرده و تندو تیجی خیزانی لم روشه دا. داوال سر زمچین و تیجه کنی کومل گولان پیوندی دارکن دکین. هولو کوششی دل سوزان بخنگر با پرستنی مافکانی مروو و بدیهنانی یکسانی لماف مدنی و آبوری کوملات یکن دا. لپال امش دا روی داوا کار یکن من آراست حکومتی هرم دکین. که پیویسته لبر روشنایی و ریکوتن نامه و زارنامه نیو دولتی کنده کاری پیویست بکره با پارستنی افرتان و مندالان و سرزم چین و تیجکانی کوملگا. برزن، لوکاتا گله کمان دو چاری شری تیرورستان دا عشات و هزارهان افرت هزه هاو سرکانیان شهید بونه بشه چی زوریان دوای شهید بونی هاو سرکانیان بداخو دو چاری خراپی جیان و گزرانی بونه توا. امش کاریگری زیاتر درونی و کوملایتی لسر او افرتانه زیهش توا. لقی سورانی کومالی افرتانی کردستان زخت لباشتر کردنی جیان و گزرانیان دکاتوا داواکارین امتیازاتی شایسته به خزانی شهید بدریتو نکرد به هیچ پاساوی حکومتی هرم خویل دابین کردین امتیازات با شهیدان بدزیتوا داواکارین فلا بکرد لرزگار کردنی کچو افرتانی کردی ازیدی لدستی روزستانو خربو کرنوی و دابین کردنی جیان چی سقامجیر بویان و کومالی افرتانی کردستان رولی افرتانی کرد لشری داعش بن برز دنرخینین خباتی افرتان لهر سوار پارتی کردستان مای خوشحالی مانا بتایبت تیکو شرانی افرتان لبرنگاربونوی تیرورستی داعش لروش آوای کردستان لقی سورانی کومالی افرتانی کردستان 23/11/2016
چالاکوانان و افرتان داواکارن چاوپۆشی لە تۆمەتبارانی کەیسەکانی توندوتیژی افرتان نەکرێت و ڕێکخراوەکانیش هەوڵی زیاتر بدەن بە ئامانجی داکۆکی کردن لە مافەکانی ئافرەتان و بەدیهێنانی یەکسانی و دادپەروەری. زمانی ڕۆژهەڵاتی کوردستان داواکارم لە حکومەتی هەرێم ڕۆڵی ئافرەت بەرز بنرخێنێ لە هەموو کارەکانیدا بەتایبەت لە کارەکانی حکومی وەکو دایرەکان ڕۆڵی ئافرەت بەرزتر بێ زیاتر بێ ئافرەت وەکو بزانی نیوەی کۆمەڵگایە هەڵبەتە هەموو کۆمەڵگایانەک نیوەی بەڵام بە نیوەکەی ئەژمار دەکرێ هیوادارم ئاورێکیش لە دایکی شەهید و ژنی شەهید بدرێتەوە بەڕاتی ژنی شەهید و دایکی شەهید ئەمڕۆکە تای لە دەستی حکومەتی هەرێم مێردەکەی یا کوڕەکەی بۆ خۆشی خۆی نەچ خۆشەیتکە بۆ کوردستانەکەی بکاتێکیش بۆ کوردستانەکەی خۆی فیدا دەکات ئێمەش دەبێت ئاوڕێک وەکو حکومەتی هەرم بەتایبەتی ئاوڕێک لە دایک و لە خێزان و منداڵەکانی بدرێتەوە کرتاو لێرەکەی منداڵی شەهید لەسەر شەقامەکان شت دەفرۆشەوە هەموو کاری حکومەتی هەرێمەکە ئاوڕی لێ بدەتەوە خۆشحاڵم کە لێرە ئامادە بووم کە گنجبوونەوەی ئافرەتان کە بەڕاستی ئافرەت لە کۆمەلگای ئێمە زۆر ئیهمال کراوە هیچ گرنجێک بە ئافرەت نادرێ و هیوادارم حکومەتی هەرێم لەو شتانە ئاگادار بیتەوە کە هیچ گرنجێک بە ئافرەت نادرێت و ئافرەت لە کۆمەلگای ئێمە دەکوژرێ و کە هیچ لێکۆڵنەوەک لەگەل ناکرێت لەو کەسانە کە دەیان کوژن هیوادارم ئەو کەسانە دەستگیر بکرێن کە توندوتیژی بەرامبەر ئافرەت دەکەن. ساڵانە لە پێشوازی هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان چالاکی جۆراوجۆر بەو بۆنەیەوە ئەنجام دەدرێت. ئەمەش لە کاتێکدا بەپێی ئامارەکان توندوتیژی خێزانی لە زیادبووندایە. چالاکوانانی ئافرەتانیش داواکارن حکومەتی هەرێم و لایەنە پەیوەندیدارەکان هەوڵی زیاتر بدەن بەمبەستی کەمکردنەوەی توندوتیژی. تریسکە سەربەست، کەناڵی ڕێگا، سۆران.